بینەرانی کەناڵی دیمان سڵاوی خواتان لێبێت. ئازیزانم خۆم زۆر بە خۆشحاڵەزانم ئەم شێوی شاتمەوە خزمەتتان ئەم جارش لە حەڵقەیەکی تری پرۆگرامەکەتان پرۆگرامی ئاوازیمە بە ئومێدەی جێگە ڕەزامەندی هەموو لایەک بێت. بەڕێزان خۆشەویستان میوانانی ئەم شەو دوو جگەرگۆشەی هونەرمەندانی ناودار و بە ئەزموونی گەلەکەمان یادیان بەخێر. ئەگەر چی بەجەستە لە ناوماندا نین بەڵام دڵنیام ڕۆحی خاوێنیان ئاوێتەی ئەم پرۆگرامە بووە و دوور بە دوور تەماشامان دەکەن. هەزار سڵاو لە گیانی پاشی ئەو دوو هونەرمەندە بەزمونە، هونەرمەندی گۆرانی بێش کاک عوسمان عەلی، هونەرمەندی شانۆکار کاک عەباس جاڵی یادیان بەخێر. تەمەنی جگەرگۆشەکانیان درێژ بێ ئیشەڵڵا. بۆ یەجێخۆیەتی بە خەیاتنی هەردوو ڕۆڵە و جگەرگۆشەی ئەو دوو هونەرمەندە بکەین. هونەرمەند کاکە هەردی عوسمان عەلی یەخوا بەخێر بێ کاک هەردیجان. بۆ مایکە گەر قسەم لەگەڵ کاک هەردیجان بەخێر بێ یاخوا گەورەت کردین سەرچاوماناتیت. زۆر سپاستانەکەم، سپاس بۆ کەناڵی دیمەنی بەڕێز کە ئەم دەرفەتەیان بۆ ڕەخسانین، سپاس بۆ هاوڕێیان لە پشتی کامێرا و سپاس بۆ ئەو میوانە ئازیزانە. دەستخۆشی زۆرم بۆ مامۆستایانی میوزیک زۆر ئەرکەکێشن. سڵاو لە کاکە سیڤان و سڵاو لە تۆ مامۆستا گیان. سڵاو لە جەنابی. هیوادارم هەمیشە گەشت بی. چاوت ماچەکەم یەخوا بەخێر بی. میوانی دووەم هونەرمەندی دەنگخۆش دەنگبێش کاکە سیڤانی کاک عەباس جاڵی یەخوا کاک سیڤان بەخێر بی گەورەت کردین. هەربژی زۆر سپاس، دەستخۆشیتان لێکم. هیوادارم ئەم پرۆگرامە جوانانە هەمیشە بەردەوام بێت. سپاسی مامۆسایانەکەم کە ئەمڕۆ ماندوو بوون لەگەڵمانەوە هەموو ستافی کەناڵەکەتان. هیوادارم هەمیشە بەردەوام بن. کاک سیڤان جان ئێوەش خۆشحاڵتان کردین یاخوا بەخێر بن. زۆر سپاس. دەستپێکی پرۆگرامەکە با بە دەنگی جەنابەت دەست پێ بکەین. چیت بۆ ئامادەکردین؟ یەکەم گۆرانی، یەکەم بەرهەم. گۆرانیەکی خاڵی خۆشەویستم ڕێز و سڵاوم هەیە بۆی هونەرمەند عەدنان کەریم. سڵاومان هەیە بۆی. زۆر سپاس. گۆرانی هەینارێ لەگەڵ مامۆسایان ئامادەمان کردووە. بەڕێزان فەرموون ئەوە کاکە سیڤان و گۆرانی هەینارێ.
چاو شهێن و بازا بەڕاوتی زۆر بەنازە بە چاو شهێن و بازا بەڕاوتی زۆر بەنازە تەماشاکەن چەند جوانە گەلێبەی شۆنازە تەماشاکەن چەند جوانە گەلێبەی شۆنازە هەی نارە نارە نارێ بەفر و باران دەبارێ هەی نارە نارە نارێ بەفر و باران دەبارێ تۆ دەمشەگرە سێوا و شەو گەزۆی لێ دەبارێ تۆ دەمشەگرە سێوا و شەو گەزۆی لێ دەبارێ دەستان خۆش بێت دەمتان خۆش بێ هەمیشە و دایم سەرکەوتوو بوون کاکە سیڤان جان جانەکەی من گۆرانێکی خۆش بوو دەستان خۆش بێ و دەمتان خۆش بێت لەبیرم دێ سلەیمانی کەدار و مولکی بابان بوو لەبیرم دێ سلەیمانی کەدار و مولکی بابان بوو نە مەحکومی عەجەم نە سوخڕەکێشی ئالی عوسمان بوو لەبیرم دێ کاکە هەردی کە خوا دای بە داک و بابی من و کاکە مال محەممەد میوانی بابی بوون یادیان بەخێر شەوگەڕێکمان بۆ کردی شەوچەرەیەکمان بۆ کردی گۆوەندێکمان بۆی جێڕای هەرمە پرسە نازانم ئەو یادگاری ماوە یان نەماوە کاسێتەکان وەڵاهی زۆر زۆر سوپاس ئێوە هەمیشە کردوتانە هەمیشە من تانۆک و برازای خۆتان سیر کردووە هەموو ئەو هاوڕێیانی باوکم چاوی یەک بەیەکیان ماچەکەم ڕێزم بۆ ئەوانی کە لە ژیان ماون ڕەحمەت لەوانش کە ئەوە لە ژیان نەماون و ئێستا بەجیان هێشتوین بەڵام هەر بەڕۆح لەگەڵمانن خۆ دەزانی ماڵی ئێمە خانەوادەیەک بوو بەهۆی پێشمەرگایەتی و کوردایەتی و ئەوانە کەس نەزانێتەوە شایەتی ئەوەی زۆر دەربەدەری و ئەم سەر ئەو سەرمان زۆر بوو شتەکانمان زۆر بوو لە شێدەکانی شەڕی چیمەن باڵێ باڵێ ساڵی 1991 بوو بەهۆی ئەو وەزع و بڕۆوەرەیەوە ئیتر شتەکان تۆزیشان کاکردی ئێمە گۆرانیمان بۆ تۆ تازە لەدایک بووی خوا تۆ یابوو بە سوپاستان دایکرد سپاسمان ئێستا ئەڵێکی خۆت وتە گۆرانی بێژ و لە پاڵی ما دانیشتیت ئەم وەسەرخانە چۆنە بینیت چیت هەیە بۆ کۆمنت ئەوە بۆ من شانازیشی گەورەیە کە من لە بەرچایی ئەو هەموو بینەرا بتوانم گۆرانی بڵێم هیچ ناڕێزکەکەی باوکم بگرم من هیوادارم کاری هونەری زیاتر بکەم خزمەتی میلەتەکەم زیاتر بکەم شانازیشی گەورەیە لەگەڵ تۆی بەڕێز کە هەر وەکو مام بووی لەگەڵ کاکە سیڤانی خۆشەویست کە هەر ئامۆزاین لەگەڵ هاوڕێیانی بەڕێز و ئەو خۆشەویستانەش بۆ من شانازیشی گەورەیەم کارە سپاست دەکەین یاخوا بە خێوی هەردی جان سپاس مامۆستا چیت ئامادە کردو بۆمان یەکەم بەرهەمت چییە لە ڕاستیە هەندێشتمان ئامادەکرد بوو لەگەڵ خاڵوان دێ من ئەڵێم خاڵوان مامۆستایانی ئازیز وتیان ئەمانە لا بە مەزموعەیەکی خۆمان بۆ دانین ماڵیان ناوە بزانین سەلیقەی ئەوان چۆن بووە لەگەڵ دەگی توات چۆن ناگونجێت ئەمان پێیان خۆش بوو گۆرانەکانی باوکم بڵێمەوە لەم پرۆگرامە ئێمەش پێمان خۆش بوو قوربانە بم شانازیشی گەورەیە بۆ من هیوادارم ئەو شتانەی کە حازرمان کردوە بەدڵتان بێ سپاس دەکەین بۆ مێدی خوا فەرموون گەلێ جوانم دی هاتن تێپارێ هەموو بۆ یاری خۆیان پێکانی دەنیا من نابێ هەوری لار با چاوەڕوانی دوایم
شوێرایم داهات هەوری لار بۆڕانە بوردی شوێرایم داهات هەوری لار بۆڕانە بوردی دەستان خۆش بێ دەمی تۆش خۆش کاکە هەردیجان پایدار بی تەمەن درێژ بی ئیشەڵڵا دەست و دەمت خۆش بێ جوانە نزیک خستینەوانێ لە یادەوەریەکان لەو ڕۆژگاری ئەو بەرهەمانەی پێشەشەکرا بە دەنگی باوکتەوان بەڕەحمەت بن گەڕاینەوە بە فلاشباک بۆ جیهانێکی بێگەرد و خاوێن و ژیانێکی خۆش و ئارام تەمەن درێژ بی توێژ مامۆستاجان سپاسدانەکەم یاخوا بەخێر بێن کاکە سیوان جانان مۆسا تۆ کوڕی جەنابی کاکە عەباس ژاژلەیی هەزار ڕەحمەتی لێ بێ زۆر سپاس درود بۆ جانی پاکی کاک عەباس یەکێک بوو لە شانۆکارە دێرینەکانی شاری سلێمانی گەلێ نواندنی پێشەش کردو دراما شانۆ تۆ وەکو جگەرگۆشەیە و وەکو باوک و فرزەن و ئەولاد و باوک حەزت لە چه ڕۆڵێکی باوکت بۆ لە تەمسیلەکانیە بزانم ڕوئیای تۆ تێڕوانینی تۆ دنیابینی تۆ گیانبینی تۆ بۆ شانۆکانی باوکت شانۆگەرەکانی زام نزیکە لە ئێمەوە حەزت لە چ دەورێکی بۆ لە چ تەمسیلێکی بووە من هەمیشە شانازیەکەم بە هەموو کارەکانیەوە شانازیەکەم بەوەی کە من کوڕی ئەو پیاوە بووم دەورێکی هەیە دەوری سەیالی بووکی ژێردەواری ڕەش بووکی ژێردەواری ڕەش کە دەوری سەیالیە بینێ بەڕاستی من و کاتە لە دایک نەبووم بەڵام لە دوای ئەوە چەند جارێک ئەوم بینیوە درامایان بینیوە هەمیشە سەرسام بووم بەو دەورێکی سەرەکی هەبوو دەورێکی زۆر زۆر جوانی بوو لەگەڵ حاجی مەشیە بە ڕەحمەت بێت لەگەڵ ئێشتا درامای زۆر هەبووە ئیشی زۆر کردووە لەگەڵ کاک ئیسماعیل بەرزنجی و ئەو کۆمەڵەی کەس ئەو سەردەما چاخی زێڕینی ئەوان بوو ڕاستە لە تەمسیلێکە دەوری کۆنە فرۆشەکە بینێت عەلادین وشتینی ناوەی فرۆشێ لەو تەمسیلەیە کاک جەمال شەریفی تایە سەعاتێکی دۆڵابی پێفرۆشن ڕاستە کاڵێ بیگرم بە بۆ کەس دەمیێشکێن نادانشی حاجی مەکیجەڵ بڕۆ کاکە خۆ بێ عەقڵ مەکە لێرە زەلام کەوێ بنەوە بە جای چیا گەڕێڵێ ئەو ڕۆڵەی چۆنە بینیتەوە تەمسیلەی بەڵێ هەمووی بینیوە دانێکی کە هەیە هەر لەگەڵ خوا لێ خۆش بوو حاجی مەشی کە کەبابەکەێنێت تۆ داوای کەباب نەکردووە کاکە پێتاوتم کەباب بێنەوەی تر ژنەکەی داوای کردووە بە حاجی مەکیان نەوتووە لەوێشە ئەو حیوارانە زۆر زۆر جوانەوە توو ڕابن لە یەکتری و بەڕاستی ئەو شاکارانە هەمیشە بناغە بوون بۆ هونەریشی ئێستا بناغە بوون بۆ ئەو شانۆکارانەی کە ئێستا ڕۆڵە بێنن ئێستا لە ساحەکەی ینی تۆ حەزت دەکرا ئەو سا هەبووی تایە ئێستا کە هیچ کامیانە پێخۆشە قۆناغەکە ئەوسا ڕاستەکەی ئەو سای خاوێن ئەو سای بێگەرت لەبەرەوەی کە ئەوەی ئەوەندی کە گوێ ئەگرم بۆ نمونە هەم لە هونەری مۆسیقایە هەم لە هونەری شێوەکاریە هەم لە نووسینە هەم لە شانۆیە ئەو هونەری کە ئەو کاتە کردویانە خۆڕسک بوو تەکنۆلۆژیا دەستیان نەخستە بوو نەخێر ینی ئەو هەست و ئەو ڕۆحەتی کە ئەو کاتە هەبووە دڵیان کۆک بۆ لەگەڵ یەکتریە بۆیە هەموو ئەوانەی کەوتویانە بەڕاستی جێی خۆی کردوتەوە و بۆتە هەوێنێک بۆ ئێمە بۆتە سەرچاوەیەک بۆ ئێمە کە ئێمە لەسەر ئەو ڕێچکەیە بڕین ئێمە وەک ئەوان گۆرانی بڵێ گوان تەمسیل بکەین زۆر ڕاستە بەرهەمی دووەم چی دو ئامادەکردوین بەرهەمی دووەم گۆرانێکی مامۆسا محەممەدی ماملەیە یادی بەخێر ئەیتر بزانین لەگەڵ برادران بەڵێ ئازیزان خۆشەویستان ئەوەم جارە دەنگێکی سابڵاق تێکەڵ بە پرۆگرامەکە بێ دەنگی محەممەدی ماملەی نەمر تۆن و دەنگ و ڕۆحێت و بۆ نوبرامەی ئەو دەنگە لە دەنگی کاکە سیڤانە گوێبیستە بینی ئینشەڵڵا
لەو دەمەیدا دڵم لەیداوە بوو جوان لەو دەمەیدا دڵم لەیداوە بوو جوان من دێوانەی چاوی جوایانێم چاوی جوایان گەرچی خەڵکی وڵاتی چاو جوانانم ئەوانەی گەرچی خەڵکی وڵاتی چاو جوانانم چاوی جوانم نەدیتر بە چاوانم لە خۆم غەریبم بەهار خۆشە شاری شێنۆ بەهار خۆشە شاری شێنۆ کوڵمێ جوانترێن لە گوڵایە هێرۆ کوڵمێ جوانترێن لە گوڵایە هێرۆ شۆخ و شەنگی تۆ چاوهاڵۆ شۆخ و شەنگی تۆ چاوهاڵۆ ئەی یارە یار بۆی یارێم بێوی تاریکایە ڕۆژارێم ئەی یارە یار دوورە یارێم بێوی تاریکایە ڕۆژگارێم بەهار خۆشە شاری سەردەشت بەهار خۆشە شاری سەردەشت بچیە شاخی بچی بۆ گەشت بچیە شاخی بچی بۆ گەشت گوڵمێ سێوی باغی بەهەشت گوڵمێ سێوی باغی بەهەشت ئەی یارە یار ڕۆی یارێم بێوی تاریکە ڕۆژارێم ئەی یارە یار دوورە یارێم بێوی تاریکە ڕۆژارێم کاکە ڕاستی مەسخایەکی گەرم و گۆڕ و دەستان خۆش بێ دەستان خۆش بێ هەر بژین هەر بژین دەمت خۆش بێ یاخوا زۆر سپاس مەمۆستاجان هەر بژین یاخوا سەرکەوتبن هەمیشە و دایم خەکەی من زۆر سپاس دەکەم دەبێ بەخشندە ملکەچکە لە ئاستی موچەخۆری خۆی دەبێ بەخشندە ملکەچکە لە ئاستی موچەخۆری خۆی سوراحی سەر فرودێنێ لە بۆ پیاڵە کە تێکا بۆی کە ئاو داری لەسەر سەرگرت ئەزانێت چییە و چی تێایە
نقم ناکا پەروەردەی خۆی دیارە گەورەی هەروایە بە گەورەی خۆتان و بابتان مان بەخشن ئەم شەومان دووتان نەکەین عفو مامۆستا گیان یەکێ لە یادگارەکانی باوکە بژێ ڕەوانێ یادی بەخێر بێت کە زۆر تۆڕە بوو بێت چونکە ئەو دیوەشیە بوو عوسمان عەلی بە ڕەحمەت بێت ئەو دیوەشیە و ئێمەی زانین ئەو دیوە تۆڕەیی چۆنە ئەو دیوە شاراوەیە وڵا لە ڕاستیە خۆ دەزانی بە تۆزێ بە بێمەوعیدی بە دواکەوتن لە مەوعیدوانە زۆر تووڕابوو ڕەنگە تۆ شایەتی ئەوە بەی هەندێک جار شوێنی ئیشەکەشی بەجێ هێش مامۆستا ڕاستیە ڕۆی نەیەکرد ئەو مەوعیدەکە لە کاتی خۆیان نییە هەندێک جار بۆ سەیرانی ماڵی خۆشمان کە مەسەلەن چەند دەقەیەک دواکەوت بێتین کە ئەو حەزیە کرد مەسەلەن ئەو کاتوا بوو شەشی بەیانی ئەوانە دەرچی ئێمەش تا هەڵەساین لەخەوە بە حەوت و شتێ بەیانیشان لەگە کاکەما لە سەرمان لیا زۆرشم بۆ لای مامۆستا کەریم کابان وانی ژاتم بۆ لای وەڵا زۆر کەس ئەو وێزگەیەک بوو دوکانەکەی زۆرمانەشون بۆ لای وەکو وێزگەیەک وا بوو لە بازاڕە پشومان هەیە لایەوە ئێستاش ماڵەکەی هەر ئەنجاڵێ سواس دەکەم ئەڵێ بێنە الأحباب تسقط الآداب لە بینی خۆشەویستە ئاداب و ئەوینە نامێنێت یەکتریمان تۆڕا کردممان بەیانێکیان چوین تەبەقە شوشەی جامخانەکەی شکا بوو وەڵا کەمالوتی بەمنیوتی وتی پێ نەکەنی تۆڕەیە گفتم بۆ پێکەن مەگەتۆنم خەتی پێکەن بۆ پێکەنە کاک بەختیاری لابوو بەختیاری جەمالی حەبێ شوشەی بۆ تێگرتەوانێ ماخوا قەوەتان بە کاوسان چخێتی بەسەری پێغەمە لە 74 بەدەست خۆم تێکردو ئەم بەیانی مەجبکینەوە شکا لە چاوەڕێیە کردمە دڵنەوەی بەمشتم لە 74 وتم بە کاتی شکانی هاتووە کاکەمان ڕای کرد تا مقەسێکی تێنەگرتوین یادی بەخێر بێت سپاس مامۆستا هەمیشە زیندوە لە ناومانە زۆر سپاس گەورەی جەناب خۆشەویستانە چینەوە خزمەتی کاکە سیڤان کاک سیڤانجان بە بێنەوە سەر ژیانی تایبەتی خۆت بەڵێ تۆ وەکو خۆڕسک دەستدایە گۆرانی یا ئەکادمی یا خوێندبتە بۆی مۆسیقا من پەیمانگای هونەرە جوانەکانم تاوا کردووە بڵێ ئامێری عود ئەژەنم ژەنیاری عولی بەشی مۆسیقا لەگەڵ جێگریشە جێگری کوڕی جەنابەت هەر تەلەبە بووین بێکەوە لە چەند فیستیڤالێکە ئەو لە پێش من بوو ئەو لە پێش من بوو بەڵام لە چەند فیستیڤالێک هەبێک و گۆرانی ماوتووە ئەو ئامێری وێلا بووانەوە ڤیۆلا ئاسفەکەر کەچی نەمدیوە بەدەستیەوە چی وەردوشتە بینیم بەدەستی و حەزی وەڵا جێگر هەر لە ئەتروحەکەی ترتی من ڤیۆلا لێ نایەوە بەڵێ خۆشەویستان منیش بە هەوادارەکان بەشداریەکەم وەکو شەوانی دی وەکو هەڵقەکانی تر گۆرانیەشی فۆلکلۆری کەرکووکە کە هونەرمەندی گەورە حەسەن زیرەکیش توێتێوانەیە پێم وایی برایانی تورکمانە و گۆرانیە چەخماق لێدا منش دەستکاریم کردەوانی و هەڵبەت گۆرانی تێکستی تازم بۆ دانا نەک دەستکاری میلۆدەکە وەکو یادگاریەک بۆی بمێنێت پەیامەکە مەش دەیگەێنین ڕسالەیەکە لەو برایانەوە بۆ حەسەن زیرێک لەوە بۆ ئێمە لە ئێمەشەوە بۆ نەوەی دوای خۆمان ئینشەڵڵا بۆی مێدەی جەگە ڕەزامەندی مولایەک بێت کاک هەردیجان تیکەیەک لەو بەرهەمانەی کە زۆر ئاشنای پێ یا زۆر هۆگری بوویت ئەو گۆرانیانی لەگەڵ تاژی چیت لە خەیاڵەیەت تۆزێکیمان بۆ بڵێ دێرەوە لە ڕاستیە گۆرانی زۆر زۆرە یەکێک لەوانی کە لەم بەینا لە پرۆگرامێک لە دەستگای میدیای کورساتیش وتمەوەکە لە تەمسیلی کۆلارا بوو کە بەدەنگی هونەرمەندی عەزیز و گەورە هونەرمەندی خۆشەویست کاک زیاد ئەسعەد هیوادارم تەندروستێکی زۆر باشیە بێ من هەر زۆرم خۆشەوێ مامۆستایکی گەورەیە بەدەنگی ئەو جۆم لێ بووە هیوادارم بەدڵتان بێ لێرە پێشکەشتانیەکەم بەڵێ فەرموو بێفریم کەوم شەکە سەباڵم بێفریم کەوم شەکە سەباڵم هێزە بخادڵم زۆرە پاشە و حاڵم هێزە بخادڵم زۆرە پاشە و حاڵم ئەی هێزی گاردوو
شێواوم زەبوون ئەی هێزی گەردوون شێواوم زەبوون دەست بە دەستم تا لە دەست نەچوون دەست بە دەستم تا لە دەست نەچوون هەرگیز نازدارم بیر ناچێتەوە هەرگیز نازدارم بیر ناچێتەوە پێم وایە خەوە دیسان دێتەوە پێم وایە خەوە دیسان دێتەوە ئەچینی لای کاکە سیڤان کاکە سیڤان تۆ هۆگری چ گۆرانێکیت کامە زۆر ئاشنایە بە ڕۆحت حەزەکەی زوو چی بڵێیتەوە لە ڕاستیە وەڵاهی من زۆر گوێ لە هەموو گۆرانێک کۆنەکانە گرم و هەمویان ئاشنان بە ڕۆحم و هەمویان لەوانەوە فێر بووم و زۆریشان هەڵێمەوە سەرتۆپیان تایە سەرتۆپ لە هەمیان بارزتر ئێستا پێش پرۆگرامەکە برادران حەزیان کرد گۆرانیەک بڵین ئیتر دوای گۆرانەکەمان گۆڕی کۆمپلێک لەو گۆرانەتان بۆڵێن ئەمە حەزی برادرانایی خۆتە هی هەردووکمانە دەبا فەرمووی حاڵی دەردی منی غەمبەر بپرسە ناڵای شەوی جانی بیمار بپرسە حاڵی دەردی منی غەمبەر بپرسە ناڵای شەوی جانی بیمار بپرسە هەموو دێن و لە ئەحواڵێ بپرسن دڵ و جانم دەتۆش یەکجار بپرسە هەموو دێن و لە ئەحواڵێ بپرسن دڵ و جانم دەتۆش یەکجار بپرسە گوڵم بێ تۆ پەرێشانم شێواوە دڵم بێ تۆ پەرێشانم شێواوە کە ڕووی تۆم دی دڵێن پەرش و بڵاوە کە ڕووی تۆم دی خەوێن پەرش و بڵاوە تاڵ تاڵ پەرچان بەسەر ڕووتە بڵاوە بڵوڕی حەل نەوسوم بولتێ کەڵاوە بەسەر ڕووتە پەرێشانە دوو زوڵفێک لە هەر تاڵێک دڵێک هەڵوەسراوە بەسەر ڕووتە پەرێشانە دوو زوڵفێک لە هەر تاڵێک دڵێک هەڵوەسراوە هەمیشە و دایم سەرکەوتوریت دەمە خۆش کاک سیڤانجان کاکە هەردیجان پێم وایە بەرهەمێکی خۆتت ماوە بەرهەمێکی خۆت بەڵێ ئەو چییە؟ ئەویش یەکێک لەو کارانی کە پێم وابێ ئەو ساڵان لەگەڵ خۆتان باوکم کردی
گۆرانی هەیمەڕۆمەڕۆ کە تێکستەکەی بەشیشان هی هونەرمەندی خوا لێ خۆش بوو هونەرمەندی نەمر کاک عەتا چاوشین لێرە ڕێز و سڵاو و خۆشەویستیم بۆ خانەوادە سەربەرزەکەی هەیە ئەو گۆرانتان پێشکەشەکەم زۆر سپاس بۆ تۆ بۆ ئەو یادکردنەوەی کاک عەتاش دەستت خۆش بێت. مامۆستاجی. دەمتان خۆش هەربژی بە قوربان دەستخۆشەکە کردیجان کاکە هەردی بەر لەوەی بچینەوە لای کاکە سیوان جگەر لە هونەری کوردی هونەری بیانی ئارەزووی هیچ گەلێک دەکەی هونەرەکەی لە ڕاستیە بە تاکید جێگیری زۆرێک لە گۆرانی فارسیەکانم فارسی دێرین یا هاوچەرخ وەڵاهی بەعام هەندێک ستایلی زۆر جوان هەیە ئێستا هەندێک گۆرانی بێژی باشیان هەیە کە زۆر گۆرانی باش ئەڵێن کۆنەکانیش زۆر گوێگرم بەڵام زیاتر و زیاتر کوردیەکان ڕەسەنەکانی خۆمان زۆر گوێگرم من لە فارسیەکان بە بگەڕین شین لای فارسیەکان
دوو ستایلی ستایلی هاوشەرق ستایلی کلاسیک وەکو ئیرەجی میرزا خواجە ستایلی نوێژەکو باڵین ستایلی معین ئەو دوو ستایلە کامیان پەسەند بکەیت کامیان زیاترکارێتیەکە زیاتر جۆ لە گۆرانەکانی هونەرمەندی گەورە معینی ئەسفانی ئەگرم بەڵام لە ڕاستیە ئەمەوێت چکە من لایڤ میوزیکەکەم ئەمەوێت چەند گۆرانیکی حازرکەم و ئیشاڵا لە لایڤێک بێڵێم چکە زۆر ئارەزووی دەنگی ئەەکەم زۆر ئارەزووی هونەرەکەی ئەەکەم ئەوەی لایڤەکەی وەنەش ئەچتە تەلەڤیزۆنەکان تیڤەکان گۆرانی تۆمارکەیت کلیوەکەی بەرهەمەکەیت بەرهەمی تازە تایبەت بە خۆمم هەیە حازر لەگەڵ چەند هاوڕێیەکم چەند موزیسیانێکی زۆر بەڕێز و ئازیزم لە ڕاستیە هەندێکیان بەڵێ و هەندێکیان خەڵکی عام ئەیکا نەک یعنی تا ئێستا خۆشم ڕوو نەناوە بە ڕووی وەزارەتی ڕۆشنبیری ئەوانەوە تا داوایان لێ بکەم ینات تەکیدم ئەوانیش سپۆنسەرەکەن ینی هاوکاری گەنجان ئەەکەن ینی ئەوەی وەزارە داگەی لێ بێ لایانی پەیوەنددار سەرکەوتوی تاکسیوان جەنابە لایڤەکەی نایکەیت لایڤ من نەوەڵە ناکەیت دانیشتنیش ناکەیت نەخێر هەر تەلەڤیزۆن هەر تەلەڤیزۆنی تر خۆشم تەمرینەکەم و ئەیتر لەگەڵ برادەرەکانمان تەمرینەکان چۆن نەکەیت تۆ کە لایڤ نەبێت چۆن تەمرینەکەیت تەمرینەکانم ئەوەیە کە لەسەر ئامێرەکەم خۆم تەمرینەکەم تەمرین دەنگەکەم گۆرانی هەڵێمە بەردەوامی ژەنیاری توتە ئەوتوانیە بەڵێ وایە خۆش ژەنیار بیت هیچ ئەتوانی هاوکاری خۆت بکەیت بەڵێ لەسەر ئامێرەکەم لەگەڵ عودەکە تۆ جگە لە هونەری کوردی هونەری بیانی ئارەزووی هیچ هونەرێک دەکەیت بەڕاستی وەگەوەی کاگەردی وتی هونەری فارسی بەڵام ئەو هونەرە کلاسیکی کە پێشووتر و تویانە لای من زۆر زۆر پەسەندە و زۆر چێژ لە دەنجیان نبینم و بە هەمان شێوە هونەری عەرەبی هونەری تورکی هەمویان بەڵام ئەوەی کە لای من سەیرە ینی ئەگەر بۆ نمونە سەرنج بدەین پێشووتریش باسی هونەری کوردی خۆمان کرد کە ساڵی حەفتاکان و هەشتاکان چۆن بووە بە بڕای من ئێستاش لە هەموو ئەو وڵاتە دراوسیانەی چواردەورەمان بە هەمان شێوە ڕۆیشتووە ینی هەموو ئەو هەست و سۆزە لەو سەردەمەیە بووە ئەوەی کە ئیبینم و من ملی تێگەیشتوم هەموو هەستەکە ئەو کاتە بووە ئەو ڕۆحێتە ئەو کاتە بووە نازانم بۆچی کە دوای ئەم چەند ساڵات تێپەڕیوە گەشتۆتە ئێستا هەستەکە نەماوە بۆتە گۆرانیە کە بۆ نمونە ئەتوانم بڵێم مانگێک بڕەکە بەڵام گۆرانیە کە لە هەفتاکانە وتراوە لە چلەکانە وتراوە چلەکان تا ناوڕاستی هەفتاکان ئەسری زەهەبی بە بۆ هونەری گەلان کۆمپلێت نەکرد کوردی گەلانی عەرەب کورد فارس تورک ئەو سیچل ساڵە هونەری هەموو گەلان زۆر جوان بوون ئەم هەموو هونەرمەندە واریزە هەڵکەوت لە میسر لە عێراق لە ئێران لە تەواوی دنیا سەبەبەکە پێ دوایە ئەوە نییە کە تەکنەلۆژیا تەداخلی هونەری نەکردبوو کۆمپیوتەر و نازانم ئەم دەنگە بە ئیکۆلایزەر و ئەو شتانی کەسا مەسنوع و تەزدیرە دەنگەکە دروست دەکات و ئینێرێتە ناو خەڵکەوە بێگومانێکی خۆڕسک بوو توانایەکی سربەخۆ بوو هەر کاتێک کە ئەو تەکنۆلۆژیای هاتووە ینی پێچەوانەی ڕۆحێت پێچوانی هەستە ینی کە ئەو هاتووە ئەوی کوشتووە بەڕاستی ینی ئەو هەستەی کە جاران هەبووە کە گۆرانیان پێگوتووە زۆر زۆر جیاوازترە لەوەی کە ئێستا لە سەردەمی تەکنۆلۆژیای هەموو دەنگەکان دەنگی باش و خراپ جا ناکرێتەوە بەڕاستی زۆرمان متەفقین لەسەر ئەو خاڵە کە دەزیشانمان کردووە بەڵێ خۆشەویستان ساتە وەختی ئەگەڕێینەوە بۆ کاتانەی شاشەی تیڤەکەمان ڕەشسپی بوو شاشەی تیڤی کەرکووک ئەو شاشەیە بوو کە سەرجەم هونەری کوردی لە باشوورا لەو شاشەیەوە پیاداکرا دواهەمین وێزگەی پیادەکردنی هونەری کوردی بوو لە زاخۆ تا خانەقین هەش هونەرمەندێکی کورد چالاشی هەبوایە تەنها لەو کڵاو ڕۆشنەیەوە لەو شاشەیەوە دەمان بینی ساتە وەختێک شاشەکە ڕەشسپی دەکەین تەماشای بەرهەمێکی ڕەشسپی دەکەین بە دەنجی نەمران کاک حەمەی نێرگس کاک عوسمان عەلی و یادی بەخێر و تەمەنی درێژ کاک سەلاح ئەحمەدجی کە گۆرانی ئامۆزاجیان بوو یەکی تیکەی مەقامیانەوت و دوایی بەستەکانە کرد بە ئامۆزاجیان سێ قۆڵی ئەو بەرهەماکەین بە دوا بەرهەمی پرۆگرامی ئەم شەومان پرۆگرامی ئاوازی مە لە کەناڵی دیمەنەوە بۆ ئومێدەی دڵەکانتان ڕازی بووێت لە میوانداری ئەم بەڕێزانە و لەو توانایی کە پێشەشمان کردن تا حەڵقەیەکی تر و دیدارێکی تر بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ
أي جناو ديار دياري أشقى وصوتنا لا نبتيب كالشيء أنقرمو كان يكيبر مال زيغتنا دانا أمدايا كان يكيبر مال زيغتنا دانا أمدايا يارم دانش وزوفك شانا أمدايا يارم دانش وزوفك شانا أمدايا أمدا دعا ورزي أمدا دبو من فرزي أمدا تكار بلاكم نيونما بيشي دلاكم أي جانا لسر خوتنا شيدا بون قرب وسلطانا حتى مردني محبات إشي زورا ريزي لي دقرمو خم بخومم كرتير مرانم كان آمداجا خم بخومم كرتير مرانم كان آمداجا لمر بيانا در مشارم كان آمداجا لمر بيانا در مشارم كان آمداجا آمدا طبا ومرزي آمدا طبا من مرزي آمدا دنيا قواكم نونما بجي دلاكم
جناتي لجاه حرمة إقبالا بوتي ما حشم بوتي ما حشم وقت جهنم يا جنان وين قل زار إرمي ختمي أونا يا فرحي يا توب حتى روجي عدمي بين سرد الله من اسكب الزكاة مزاجا بين سرد الله من اسكب الزكاة مزاجا باوشينا كباقي زكاة مزاجا باوشينا كباقي زكاة مزاجا أمزار طوال برزية أمزار